پێنج شەممە ڕێکەوتی دەی پێنجی 2010 لە سلێمانی جوڵانەوەی نەوەی نوێ ئاهەنگێکی گەورەی جەماوەری ساز دەکات. بە ئامادەبوونی شاسوار عەبدولواحید سەرۆکی جوڵانەوەکە، هاوڵاتیان لابوو شارەکانەوە ئامادە دەبن و ئاهەنگی سەرکەوتنی کۆتایی ساز دەکرێت. هەمووان ئەو ڕۆژە بۆ سەرخستنی نەوەی نوێ و بەدیهێنانی خەونەکانتان ئامادە بن لەو کۆبوونەوە جەماوەریە گەورە و ئاهەنگە گەورەیەدا. ناونیشان هۆلی سپی، تەنیشت ڕۆژەی چاڤیلان، کاتژمێر 4:00 پاش نیوەڕۆ.